سنووری قەزای چۆمان بە حوکمی ئەوەی کە خاکەکی باشی هەیە یانی چەند جۆرێکی خاکی لێیە کە خاکەکان گونجاون بۆ بەرهەمی کشتتوکاڵی بۆ کشتتوکاڵی هەنار بە تایبەتی وەروەها ئاوهواکەی کەشوهوای مەنتیقەی مە کەشوهوایەکی گونجاوە بۆ بەرهەمی کشتتوکاڵی لەبەرەوە لەو ساڵانەی دوایی پەرەیەکی زۆر بە کەرتی کشتتوکاڵ وە بە تایبەتیش هەناردراوە ڕێژەی هەناری بەرەو زیادبوون چووە ئەمەش هۆکارەکەی ئەوەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە خەڵک ئەزموونی لەسەر پەیدا کردووە و شارەزاش بووە کە ئاووهەوا و خاکەکەی گونجاو بووە. خەڵکی بژێوی بەشی زۆری بژێوی لەسەر کشتوکاڵیە بە تایبەتیش هەنار لەبەرئەوە ساڵانە ڕووبەرێکی زۆر ڕووبەری هەرە زۆری مەنتیقەی ما بۆ مەبەستی کشتوکاڵ بەکاردێ بە تایبەتیش هەنار ڕێژەی هەناری بەرەو زیادبوون ئەچێت لەم چەند ساڵی دواییدا. سەرەڕای ئەوەی کە لە ناوچەی مە بڵێی بەرهەمی کشتوکاڵی بە تایبەت هێنا بەرەو زیادبوون چووە، بەڵام کۆمەڵێک گرفت هەیە لە بەردەم کەرتی کشتوکاڵی. گرفتەکانیش بێ پلانی حکومەتە، لەبەرئەوەی حکومەت هیچ پلانێکی نییە لۆ بەرەو پێشبردنی کەرتەکە. کۆمەڵێک ئەتوانی ڕێگەچارە و پلان دابنێ بلۆ ئەوەی کە ساڵانە جوتیاران بژێوی خۆیان لەسەر هەر بەروبوومێکی کشتوکاڵی جا هەنار بێ یان هەر بەروبوومێکی کە بێ بژێویەکەیان دەربینن. بۆ نمونە لێرە گرفتی ئەومان هەیە کە نزانین چ جۆرێکی خاک گونجاوە بۆ بەرهەمە کشتوکاڵیەکان. پێویستە کات حکومەت پلانی هەبێت کە تاقیگە دابنێت تاقیگەی دابنێت لەوەی کە جۆری خاکەکەی وەروەها بزانی مەسەلەن هەنار لە کەشوهەوایەکە گەشە ئەکات و بەرهەمی زۆرە بێ مەسەلەن هەنجیر لە کەشوها و خاکێش بکە بۆیە حکومەت دەبێت پلانی هەبێت کە خاک و جۆری خاک و جۆری ئاوهوایەکەی دیاری بکات و ئەو بەرهەمانەی کە لەو کەشوهای و لەو خاکەدا سەرکەوتون بە بە جوتیاران پێشنیاریان لۆ بکات و ڕێگە چارەیان لۆ دابنێ بۆ ئەوەی کە زۆرترین ڕێژەی بەرهەم لە کەمترین ڕووبەردا بەرهەم بێنێت و ئینتاجی ناوەخۆن هەبێ و هەم بۆ دەرەوەش ئینتاجمان هەبێ و ڕێژەی بەرهەمە کشتوکاڵیەکان زیاد بێ و هەروەها گەنجێکی زۆریش مەسەلەن هاوڵاتیش زۆر بەرهەم بژێویەکەی لەسەر کشتوکاڵی دابین بکات و پێی دابین بکرێ. هەناری ئێرە کۆمەڵێک سیفەتی هەیە لەبەرەوەی کەشوایەکەی جوان باشە خۆشە و خاکەکەی گونجاوە هەنارەکەی پڕ ئاوە هەنارەکی پەلک توێڵکی تەنکەوە پڕ ئاویشە و لەبەرەوە هەنارەکی بە بەراورد بە ناوچەکانی تری کوردستان ڕقم یەکە لێرە لەبەرەوەی بەرهەمی هەناری لە وەرزی پایزدا پێگە وەرزی سەرما لە ماوەیەکی کەم دەبی ئەو هەنارەی لێ بکەیەوە زۆر ئەو هەنارە زۆرەش لەو ماوە کەمەدا ساغکردنەوەی زەحمەتە بۆیە حکومەت دەبێت لە لایشکە پلانێشکەی هەبێت کە سارخانە دابنێت لەوەی بەرهەمەکانمان لە وەرزی زستان و وەرزەکانی تر کە هەنار نامینێ ئەو هەنارە بتوانین ساغکەینەوە پێویستمان بە بەرهەمی دەرەکی نەبێ یعنی بەرهەمی وڵاتانی تر نێتە ناوەخۆ تەنها سوود لەو بەرهەمە وەربگرێت و هاوڵاتیانیش سوودێک لەو ساردخانان وەرگن و بەرهەمەکانیان بە نرخێکی هەرزان و بە نرخێکی کەم ساغ نەکەنەوە.